کوبنەوەی کی بارزانی و هاوپەیمانی سەروەری هەڵدەوەشێتەوە و هەلبوسی و خەنجەر بەشداری خوانی بەربانگی بارزانی نەکرد. بە پێی زانیارەکانی بوار نیوز بڕیار بوو ڕۆژی چوارشەمە 20 نیسان مەسعود بارزانی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان لەگەڵ هەریەک لە محەممەد هەلبوسی سەرۆکی پەرلەمانی عراق و خەمیس خەنجەر سەرکردە لە هاوپەیمانی سەروەری کۆب بێتەوە، بەڵام بە شێوەیەکی لەناکاو سەردانی ئەو دوو سەرکردەی هاوپەیمانی سەروەری بۆ هەولێر هەڵوەشایەوە. دوای هەڵوەشانەوەی سەردانەکەی محەممەد هەلبوسی و خەمیس خەنجەر، مەسعود بارزانی لە تویتێکدا ڕای گەیاند هەر کاتێک لایەنە سیاسەکان خۆیان لەوەدا یەکلایی کردەوە کە ئیرادەیان سەربەخۆ بێت و لە بڕیارە نیشتیمانەکاندا ئەو دەم تەنگەژە نامێنێت و داخرانی سیاسی کۆتایی پێدێت. جگە لەو کۆبنەوەیە بڕیار وابوو هەرێک لە مەسعود بارزانی و محەممەد هەلبوسی و خەمیس خەنجەر بێکەوە لە شاری موسڵ بەشداری لە ئێوارە خوانێک بکەن بۆ کەسایەتەکانی ئەو شارە، بەڵام ئەو ئێوارە خوانەش هەڵوەشێنرایەوە.